سلام علیکم. کاکە چۆنی؟ چۆنی؟ توخوا تۆ داناوەشی تۆڵێ من من دانا ڕزەی دانا فەتی ها لە ڕووی بیتە ماڵەکەشم بۆ هیچ بووە عوسمان گیان نەوەڵا نەوەڵا چی بووە باشە تۆ عیب ناکەی دانا ڕزەی هەچی بە دکتۆرە دیێرینە ڵێ وەڵا عوسمان خەریکی ژنێکی ترە عیبە بۆ تۆ. ئەها ئەوە ئەڵێی کورە من خەجاڵەتم عوسمان گیان بەساقم ئەوە من گەردن ئازاکەم تۆش گەردنم ئازاکە. گەردنم ما پێوەیە وەڵاهی مادام واو کرد مادام من دوو ساڵە بێژنم شەر بێ تۆش بێژن کە ئاسیا بێت. توخوا عوسمان گیان شتی وا نەکەی بەقوربانێ بم بەخوا من بێ ئاسیا ناژیم عوسمان گیان. چیە باوکم؟ چیە زۆر ناشینە ئەرێ خاڵە مەگەر عەیب ناکەی عەشەم بیلا باوک عەشەم بیلا من ئێستا اعترافی پێکەم داوای لێبوردن ئەکەم باوکە گیان ئێستا اعترافی پێکەم کە پیاوی کورە ئەدەم ئەزانی چیە باوکە داوای لێبوردن ئەکەم مەبەستم تۆ دوو دانە ساڵاو بێژن خۆ ڕاگرتووە ها بۆ پێش دەقە من بۆ من ئەمەنە مەوقفم زەعیفە وەڵڵا مادام ئاوان لێ کردم ئەبێ تۆ ئەو ئەو عەزابی بێژنیە بچێژی. وەی کاکە و تو باسی چیەکەی ماڵی من وێرانەکەی. بەخوا نینۆکێکی ها ئەو نینۆکەی ئاسیا نیە ئەوە بە هەموو دنیا نایە. فشە بۆ یەکێ بکە نەوناسێ دە دانە ساڵە قارۆچێکی بۆ دروست نەکراوە عەمرن نەمێنێ. ئەشەمیلا باوکە قورسی. من جۆ بگرە شتی وا نییە ئاسیا و لێ سەرمەوە بێت تامی ئا ئەو بێژنیە بچێژی. کورە نایەم چۆنەیەم. وەڵا کاکە منیش نایەمەوە. ئەزانی چۆن ئاسیا سێری کە وەڵاهی برا من تازە ئەمەنە سیوان بۆ داوای ژن بکە بەخوا ئیتر من وازم لە ژنهێنانەکە هێنا. عوسمان گیان تۆ واز یەک دەقە یەک دەقە واز لەوەی ئاسیا بێنە وەعدی پیاو ژنێ بۆ بێنە کاکە نایەم بەقوربانە بم تاقەتم لە عوسمان ژنهێنان چوو. نابێ چۆنە بێشتی وا. نایەنم ژن نایەنم کاکە ژن نایەنم بەخوا بێ ڕێرم. عوسمان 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 بابا بابا عوسمان گیان تۆم خۆشەوێ عوسە گیان عوسە عوسە سوورە گیان. بەس بەسە باشە سوێن بۆ بەدەست ئێوەوە موشکیلەی دنیاتان توش کردم بۆیە ئاسیا گیان بڕیارم وایە بەخوای تر ژن ناهێنم. کاکە گیان تۆ چۆن ژن نایەنی بۆچی نایەنی وەڵا ئەبێ بیهێنی. ئەرێ تۆ حەق چییە؟ چۆن حەقی چیە وەڵا ئەبێ بیهێنێ. باوکم نایەوێ کاکە تەواو. ئەرێ ڕاست دەکا؟ کاکم جان شێت کردوە چی؟ ئەرێ مەیکەن بەهەرا بێ بەڵا بن ئێستا ئەوەڵێ مەیهێنە ئەمڵێ بیهێنە ئیش ئاوان ناڕوا مەگەر وەڵاهی. وەڵا ئەبێ بیهێنی خۆ بەخۆشی خۆیە. ئەرێ یەک دەقە یەک دەقە یەک دەقە مەجالیشی بدە بەر باوکە بەزی عازمە خۆ ئاگەلێ بە قژێکە مەدەرەوانێ ئەمە چی ئاژاوە گێڕانە کێ کەیتە دەرەوە؟ وەڵا ئێوە ئەکەمە دەرەوە. حەد چییە ئێرە ماڵی باوکی ئاسیایە عوسمانی لەسەر جەبە چەقۆ تۆپێنە وەڕە دە بڕۆ. وەڵا. بەکر کاکە گیان بلە کێرە پەلامارە بە حەقم نیە لەژێر دەستیا دەرێ نایەم. کورە بە زللە هاریەکەم کەرەک بۆ خۆی کەرە. ئەی دە مەیکەن بە هەرا بە قوربانم دە باشە مادام وای لەهاو کاکە وەڵاهی مەگەر بیخەینە دەنگانەوە بزانم عوسمان ژن ئە وەڵا ڕاست دەکا کەواتە یەقینە دەنگانە کەواتە ئەم دەنگدانە دەنگدانە چارەنووسی عوسمانە.